ئەم ڕێوکە لە ڤیددیوکە دایبینە ڕێوێکی مینەی و سێ دەچکەی هەیە کوونەکەیان نزیکی کیلۆمترێک دوورە لێرەوە زۆر بەیانێک زوو خۆی ئەگەێنێتە لای ماڵی ئەم و ماڵەکانی چواردەورمان چونکە هەم ماڵمان پەڕا هەمیش کۆمەڵێک دار و بەردووباخ لە چواردەوری ماڵمان هەیە کارئسانیان کردو بۆی ئەو بتوانێت بە ئاسانی خۆی حەشاردات بۆ گرتنی نێچیرەکانی هەمیش خۆی لە چاوی مرۆڤ بشارێتەوە بینیم کە بەیانی زوو خۆی کرد بە خانی مریشکەکانی ئێمەدا و مریشکەکانی دەرپەڕاند منیش خێرا کامری مۆبایلەکە وەکو لە ڤیددیوکەش ئایبینن خسمە سەر دەرگای خانی مریشکەکان بۆی چاوەڕێوە بوو مریشکێک بگرێ و بێنێتە دەرەوە ڤیددیۆی بکەم بەڵام زۆرزان بوو هەستی بەبوونی من کردبوو لە نزیکی لە پەنجەرەی تەنیشتی ژوورەکەەوە ڕۆژبوو دەرەوە ئەوەندەم زانی لەو دوی ماڵمانەوە بوو بە خێڕی قاز و چێقای مریشکاتی ڕۆژمە پێشەوە سەیرەکەم مریشکەکانی پەرتەوازە کردو قازەکانیش لە ترسا کۆمەڵ بوون و بچکە قازێکش پشتەوکەن کەوتووە دیارەوەش پارێکی ئاسان بوو بۆ ئەو گرتنی خێرا پەلاماریدا و گرتنی ژوەندەم پێکرا دیمەنەکە تۆمار بکەم تۆماربین دیمەنەکەش بۆ ئێ تێبین لە کۆمەڵێک ڕاستی هەیە ئەم بینین و دیمەنانە لامان ئاسایی بێتەوە بۆ نە کاتێک پڵنگ یەکەمتارێک بوو گێلچەقەڵێک ڕێوێک هەر ئاژەڵێکی گۆشتپەری کێوی هەر باڵندەیەکی کێوی ئەبینین باڵندەیەکیان ئاژەڵێکی ماڵی ڕاوکات خێرا پەلەماری چەک نەدەین وەکو پێشووتر کردومانەوە پەنابینە بەرکوشتنی چونکە ئێمە مرۆڤ بووینێتە هۆکاری تێکدانی ژینگەکەی ئەوان خۆراکی ئەوانمان کەم کردوتەوە بۆی ئەوانیش ناچارە بن خۆیان لە ئاوادانی نزیکەکەنەوە ئەو بۆشایەیە کە لە ژیانە نەدروست بۆ لە ڕێگەی ڕاوکردنی باڵندە و ئاژەڵە ماڵیەکانەوە پڕی بکەنەوە وئینشاڵا داواشەکەین داخوای گەورە بچکە قازەکە هی هەرکەسێک بووە ببێتە هۆکاری دوورخستنەوە و لابردنی دەرد و بەڵایەک لەسەریان.